بە ناوی خوای بەخشندەی میهرەبان، بینەران و بیسەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لە هەر کوێیەگەن جوانترین سڵاوی خوای گەورەتان لێبێ. خۆم بە خۆشحاڵ و بەختەوەرە زانم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خواست بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. ڕۆژی جیهانی سیل دەکەمە تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواست. ئەمڕۆ 24 ی سێ دیاری کراوە بە ڕۆژی جیهانی نەخۆشی سیل. ئێمە لەم بەرنامەیەدا باس لە تەواوی ئەو زانیاری و پێویستی و ڕێنمایانە دەکەین کە بۆ نەخۆشی سیل پێویستە بیزانین، هۆکارەکانی تووشبوون، نیشانەکانی، هەروەها ئەو شتانەی کە دەبنە هۆکاری گواستنەوەی نەخۆشی سیل. نەخۆشی سیل نەخۆشیەکی گشتیە کە بە شێوەیەکی گشتی تووشی سیەکانە بێ، بەڵام ئەندامەکانی تری لەشیش وەکو مێشک و گورچیلەکان دەکرێت تووشی ئەم نەخۆشیە ببن و ئەگەر زوو چارەسەر نەکرێت یا چارەسەرێکی بنبڕی بۆ دانرێت دەبێتە نەخۆشیەکی کوشندە. ئەم نەخۆشیە ساڵی 1882 لەلایەن زانایەکی ئەڵمانی بە ناوی ڕۆبەرت کوخ دۆزرایەوە. بەکتریاکە دەگوازرێتەوە کاتێک کەسی توشبوو دەکۆکێت و دەپژمێت و هەناسەی لە هەوادا بڵاو دەبێتەوە. دەگوترێ لە جیهاندا 2 ملیار کەس گیرۆدەی نەخۆشیەکەن کە دەکاتە نزیکەی سێیەکی دانیشتوانی هەموو جیهان و تەنها لە لە ساڵی 2013 دا 9 ملیۆن کەس تووشی نەخۆشیەکە بوون و ملیۆن و نیوێکیان لەو 9 ملیۆنە گیانیان لەدەستداوە. بە میوانداری زۆر بەڕێز دکتۆر کاوە فەرەج سەعدون پسپۆڕی نەخۆشیەکانی سنگ و هەناسەدان تاوتوێی پرسی یان ڕۆژی جیهانی نەخۆشی سیل و نەخۆشی سیلەکەین. دکتۆر گیان زۆر بەخێر بێ، سپاس بۆ ئامادەبوون. دکتۆر سەرەتا پێم خۆشە لەسەر ڕۆژی جیهانی نەخۆشی سیل قسەیەکم بۆ بکەی، سەرنجی جەنابتان وەکو پزیشکێکی ئەو بوارە چییە؟ دەستی خۆش بێ. بەناوی خوای بەخشندە و میرەبان. دیارە کە ئەمڕۆ 24 ی سێ ڕۆژی جیهانی نەخۆشیەکانی سیل لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە دیاری کراوە. مەبەست لەم یادە هۆشیارکردنەوەی خەڵکیە دەربارەی ئەم نەخۆشیە کە تا ئێستاش لەسەر زەویە بوونی هەیە و ساڵانە ڕێژەیەکی زۆر خەڵک توش دەبن و بەشێکی باشیش گیان لەدەست دەن بەهۆی ئەم نەخۆشیەوە. نەخۆشیەکی درمیە کە دەتوانرێ یانی لە ڕاستیا بنبڕ بکرێ و لەناو ببرێ ئەم نەخۆشیە. یانی ئەوە نییە بڵین وەکو هەندێک جۆری نەخۆشی تۆ نەتوانی کۆتایی پێ بهێنی، بەڵام ئەم نەخۆشیە ئەگەر چارەسەر، ئەگەر ڕێگاکانی خۆپارێزی تیایا بە شێوەیەکی گونجاو و بڵێن گشتگیر بەکار بهێنرێ، ڕێگری لە بڵاوبوونەوەی دەکرێ و هەروەها چارەسەری تەواوی نەخۆشیەکەش دەکرێ. زۆر باشە دکتۆر، ئەو هۆکارانە چین کە دەبنە هۆی نەخۆشی سیل و دروستبوونی نەخۆشی سیل؟ تەبعەن نەخۆشی سیل با یەک شت ڕاست کەمەوە، ئەوەی بەڕێزت باست کرد لە ساڵی 1882 نەدۆزراوەتەوە نەخۆشیەکە، تەبعەن هەزاران ساڵە لەسەر زەویا بوونی هەیە. بەڵێ، بەکتریاکە لەو ساڵە دۆزراوەتەوە. بەکتریاکە فاکتەری نەخۆشیەکە کە بریتیە لە بەکتریای سیل لە ساڵی 1882 لەلایەن ڕۆبەرت کۆخی نەمساویەوە دۆزرایەوە، زانایەکی نەمساوی بوو. یعنی لەو کاتەوە دۆزرایەوە، زانرا کە ئەمە بەهۆی میکرۆبێکەوە مرۆڤ تووشە بێ، بەڵام پێشتر نەدەزانرا هۆکاری ئەم نەخۆشیە چییە. وایان دەزانی هەندێک کەس ئەی و ئەمە لەعنەتی بڵێن هەندێک هەندێک شتی خورافیات و ئەفسانەی لەو بارەوە باس ئەکرا کە هۆکاری نەخۆشیەکە بێ، بەڵام دوای دەرکەوت کە نەخێر نەخۆشیەکە بەهۆی هەوڵەکانی ئەو زانایەوە میکرۆبێک هەیە، زیندەوەرێکی ورد هەیە کە بەکتریایەکە ئەم نەخۆشیە تووشی مرۆڤ ئەکا. تەبعەن ئەم بەکتریایە جۆری تایبەتە بە مرۆڤەکان، ئەم بەکتریای نەخۆشی سیلە جۆری زۆرە، یانی هەر لە مرۆڤا نییە بەڵکو لە ئاژەڵ و لە باڵندە و لە جۆرەکانی تری زیندەوەرەکانا هەیە ئەم میکرۆبە، بەڵام ئەوەی کە لەناو مرۆڤا نەخۆشی دروست دەکا و بڵاوی دەکاتەوە بریتیە لە بەکتریای سیل لە جۆری مرۆڤ کە پێوتێ Mycobacterium tuberculosis. تەبعەن ئەو جۆرێکی تریش هەیە کە لە ئاژەڵا هەیە بە تایبەتی لە ڕەشە وڵاخ و لە مەڕ و بزن و ئەمانەیە، لەوانەیە ئەویش بۆ مرۆڤ بگوێزرێتەوە نەخۆشی لە مرۆڤا دروست کا کە پێوترێت Mycobacterium bovis، ئەوە نەوعێکی ترە. تەبعەن وەک وتم جۆرەکانی جیاوازە، بەڵام ئەم جۆرانەن، ئەم دوانە بە سەرەکیترین کە ڕۆڵی تەواویان هەیە لە تووشبوون بە نەخۆشیەکە و بڵێن ئەمانەن کە نەخۆشیەکە تووشی مرۆڤ ئەکەن و ئەو کێشەیە و هەر ئەمانەش لە نێوان مرۆڤەکانە بڵاو ئەبێتەوە و کێشەکە بەردەوام بوونی هەیە لە کۆمەڵگای. تەبعەن وەکو بەڕێز ئاماژەت پێ ساڵانە زیاد لە 7 تا 8 ملیۆن کەس نەخۆشیەکە ئەگرێ، یانی تووشی نەخۆشیەکە ئەبێ. بەڵام ئەوەی کە باست کرد 2 ملیار کەس لە جیهانە، تەبعەن ئەوە ئەوانن کە میکرۆبەکە چۆتە لەشیانەوە، واتە هەڵگری میکرۆبەکەن، شەرت نییە نەخۆش بێ. یانی ئەوە 2 ملیار کەس لە جیهانە لە کاتێ لە کاتەکانی ژیانیانە ئەم میکرۆبە چۆتە لەشیانەوە، بەڵام میکرۆبەکە یان ئەوەتا بەهۆی کاریگەری کۆئەندامی بەرگری لەشەوە توانیوێتی لەناوی بەرێ، هیچ کاریگەریکی نەماوە، یان ئەوەتا ئەم میکرۆبە نوستووە لە ناو لەشە و لەوانەیە لە داهاتووە هەڵباتەوە. تەبعەن بە دوای چانسێکا ئەگەڕێ، بە دوای هەلێکا ئەگەڕێ کە مرۆڤ تیا بەرگری لەشی دابەزێ و لاواز بێ بەهۆی فاکتەرە جۆراوجۆرەکانەوە. تەبعەن ئەوە ئەبێتە هۆی ئەوەی کە ئەم میکرۆبە سەر هەڵباتەوە و نەخۆشیەکە دروست کا لە لەو کەسانەی کە هەڵگری میکرۆبەکەن. تەبعەن ئەوانەی کە هەڵگرن ساڵانە 10% چانسی ئەوەیان هەیە کە نەخۆشیەکە تووشی نەخۆشیەکە ببن. کەواتە وەک وتمان شەر نییە ئەوەی میکرۆبەکە چووبێتە لەشەوە تووشی نەخۆشیەکەش ببێ، ئەوە نسبەتێکی کەمی تووشی نەخۆشیەکە بێ، زوربەی هەرە زۆری یا چاک ئەبێتەوە گوتمان، یان ئەوە تا وەکو هەڵگرێک لە ناو لەشیا ئەمێنێتەوە کە لەوانەیە هیچ ڕۆژی ڕۆژانش نەخۆشیەکە دروست نەکا و لەوانەشە دوای 10 ساڵ 15 ساڵ 20 ساڵ یان دوای چەند مانگێک مدەکەی دیاریکراو نییە نەخۆشیەکە دروستکە. تەبعەن ئەمە فاکتەری نەخۆشیەکەی کە بریتیە لە میکرۆبی نەخۆشی سیل کە وتمان ئەمەیە کە لە ناو مرۆڤەکانە بڵاو ئەبێتەوە لە کەسێک و کەسێک تێگوێزێتەوە. ئەو ئاژەڵانەی کە هەڵگری ئەم جۆرە نەخۆشیان لە چ ڕێگەیەکەوە، ئایا لە خواردنی بەروبوومەکەیان وەکو شیر و گۆشت و یان دەستلێدان لە پێست و تووکەکەیان بۆ مرۆڤ گوێزرێتەوە یان بە چ ڕێگەیەکی دیکە؟ ئەگەر بینە سەر هۆکاری بڵاوبوونەوەی نەخۆشیەکە، ئەوە شتێکی زۆر گرنگە قسەی لەسەر بکەین. دیارە ئەوەی کە جۆری یەکەم کە جۆری مرۆییەکەیە، وەکو بەڕێز ئاماژەت پێدا، لە ڕێی کۆئەندامی هەناسەوە بڵاوێت، چونکە ئەم نەخۆشیە بەشی هەرە زۆری تووشی کۆئەندامی هەناسە ئەبێ کە 80% نەخۆشیەکە لەوانەیە لە کۆئەندامی هەناسە ڕووبە، 20% لەوانەیە ئەم نەخۆشیە لە سیەکانە ڕوونەیە و بگوێزێتەوە بۆ ناو خوێن و بچێتە ناو سوڕی خوێنەوە، لەوانەیە لە شوێنێکی تری لەشە ئەم نەخۆشیە دروستکە. هیچ شوێنێکی تەنها ئێمە سیلمان هەیە تووشی ناو چاو ئەبێ، یان مێشک وەک باست کرد، یان گورچیلە، جگەر، لیمفەگرێکان، هەموو ئەندامەکانی لەش لەوانەیە معرض بن بەم نەخۆشی. ئەمە وتمان نسبەتێکی کەمە، بەڵام نیسبەتە هەرە زۆرەکەی کە بریتیە 80% نەخۆشیەکە لە ڕێی هەناسە تووشی کۆندامی هەناسە ئەبێ و لە ڕێی هەناسەدانەوە بڵاو بێت. تەبعەن ئەو کەسێک کە هەڵگری کە توش بووە بە نەخۆش، نەک هەڵگری، چونکە ئەوەی کە هەڵگرە نیشانەی نەخۆشیەکەی تیا نییە، بەڵام ئەوەی کە توش بووە بە نەخۆشیەکە یعنی سیلی هەیە، ئەوەیە کە نەخۆشیەکە بڵاوکاتەوە. تەبعەن لە ڕێی چیەوە؟ لە ڕێی کۆکە، پژمین، قسەکردن، ئەمانە هەمووی دەوری هەیە بۆ ئەوەی کە ئەم میکرۆبە لەگەڵ بڵێن ئەو پرژانی کە لە دەمەوەێتە دەرەوە بڵاو بێت و لە سیەکان وێتە دەرەوە بڵاو بێتەوە بە دەوروبەرە بڵاو بێت. تەبعەن وەکو چڕی میکرۆبەکە لەگەڵ ئەم شێوازانێتە دەرەوە جیاواز، ئێسێک لە هەمووی زۆرتر پژمینە، تۆ نسبەتێکی زۆر پرش بڵاوکاتەوە، کۆکەش بە دەرەجێکی زۆر ڕۆڵی زۆری هەیە. تەبعەن ئەمە لە مرۆڤ وەکوتمان لە ڕێی ئەم دەردراوانەوە ئەچێتە هەواوە، تەبعەن مدەتێکی باش لە هەوای ئەمێنێتەوە، لەوانەیە بۆ ماوە 24 کاتژمێر بە هەڵواسراوی لەناو ئەو شوێنە بمێنێتەوە. بۆیە باشترین هۆکارێک بۆ خۆپاراستن بە تایبەتی ئەوانەی کە نەخۆشیان هەیە هەواگۆڕکێیە. هەواگۆڕکێ زۆر شتێکی مهمە، یعنی پێویستە مرۆڤ بەردەوام لە شوێنێکا بێ کە هەواگۆڕکێی تیا بێ، یعنی هەوا تیا وەستاو نەبێ، بەهۆی تر هەر هێوا شێوازێکەوە بێ، بەڕووی پەنجەرەوە بێکرابێتەوە، بڵین ساحیبە و شێوازە میکانیکەکان بێ، یان حتا لەمڕۆ هەندێک فلتەری تایبەتی هەیە کە تۆ بەکارهێنرێت لە سوچێکی ژوورەکە، فلتەری هەوای ژوورەکە ئەک، یان هۆکاری تر کە ئەمانە بێت هۆی پاکردنەوەی هەوا. تەبعەن هەوا هۆکارێکی گرنگە بۆ بڵاوبوونەوەی نەخۆشی. تەبعەن ئەمە لە ڕێی هەواوە. ئەو جۆرەی دووەمیان کە لە ڕێی ئاژەڵە بۆ مرۆڤ ئەگوێزرێتەوە، تەبعەن ئەوە بە تەنها و تەنها لە ڕێگەی شیرەوە گوێزرێتەوە، ڕێگەی تری نییە. یعنی ئەم میکرۆبە تووشی کۆئەندامی هەرسی ئاژەڵەکە ئەبێ، ئیتر مەڕ بێ، بزن بێ، مانگا، گا، ئەمانە ڕەشەوڵاخ و ئەم شتانە، ئەگەر میکرۆبەکە لە لەشیان هەبێ تووشی نەخۆشیەکە بوو بێ، دەبۆیە پێویستە هەموو ئاژەڵێک پێش سەربڕین پشکنینی بۆ بکرێ، وانییە؟ بۆی بزانی ئایا نەخۆشی هەیە یان نا. ئەو ئاژەڵانی کە نەخۆشن ئەم میکرۆبە لە ڕێگەی شیرەوە ئەکەنە دەرەوە. خواردنی شیرەکەیان؟ بەڵێ، هەر مرۆڤێکیش کە ئەو شیرە بخوا، ئەو شیرە بە تایبەتی ئەگەر جوان نەکوڵێنرابێ. تەبعەن ئێمە pasteurization هەیە بۆ شیر، یعنی بەستەرە، یان چی پێڵێن بە کوردی، یعنی کوڵاندنی شیر. تۆ بیکوڵێنی بۆ مدەیەک ئەم شیرە ئەبێتە هۆی لەناوبردنی میکرۆبەکە، زوربەی هەرە زۆری میکرۆبەکان هەرچی یەکتیاوی لەناوێ. بەڵام ئەگەر شیرەکە نەکوڵێنرابێ و لە ئەو کەسە لە ئاژەڵێکەوە وەریگرت بێ کە نەخۆشیەکەی، لەوانەیە ئەویش تووشی ئەو میکرۆب بێ. ئەم تەبعەن ئەو میکرۆبەی کە ئەچێتە لەشیەوە لە جۆری ئاژەڵیە، بەشی هەرە زۆری تووشی کۆئەندامی هەرسە بێت، چونکە لە ڕێگەی شیرەوە ئەخورێتەوە، تووشی یا گەدە ئەبێ یان ڕیخۆڵەکان ئەبێ یان لیمفەگریەکانی دەرەوەی ڕیخۆڵەکان، لەوانەیە سیلەکە بڵێ میکرۆبەکە نەخۆشی سیلەکە لەو شوێنە دروست ئەکە. کەواتە دکتۆر بەریەککەوتن لەگەڵ دووبێ لە ڕووی جەنابت و تف و بەڵغەم و کەرەستە و قاپ و قاچاخ و بۆ منە فڵچەی دەمودان یا ئەو شوێنانەی کە دەستی ئەم نەخۆشەی بەرکەوتووە ئەمانە دەبێتەوە هۆکاری گواستنەوەی بەڵێ بەڵێ نەخۆشیەکە؟ هەمووی هەمووی هۆکارە بەڵام بە نسبەتێکی کەمتر چونکە وتمان زوربەی هەرە زۆری لە ڕێی هەواوەیە بەڵام ئەو ئەو شتانەشی کە پیس بووبێ بەو پرژانە کە لە دەمی نەخۆشەکە دەرەوەی تر کوپی ئاو خواردنەوەیە تەنانەت دەسکی دەرگایە سەر مێزە سەر هەر کاتێ هەر یەکێ لەوانە مرۆڤ دەستی لێوە بە یان قاپ و قاچاخی نان خواردنە و دوای ئەوە ئەگەر دەست نەشۆرێ پێش نان خواردن و پێش هەر خواردنەوەیە تۆ لەوانەیە تۆش میکرۆبەکە قوت بێ بچێتە ناو لەشتەوە وەنیە؟ بەدەر لە ئەوەش ڕێگایەکی بەڵێ ترە بڵێن بۆ بەڵێ بڵاوبوونەوە. بەدەر لە کۆئەندامی هەرس ئەم بەڵێ. میکرۆبە لە چ شوێنێکی ترەوە توانێ گورز لە مرۆڤ بوەشێنێ یان بۆن داخل بە زوربەی زۆری هەر لەو دوو ڕێگەوەی بە ڕێگەی سەرەکی بەڵام ئەوانەی تر ڕێگەی زۆر زۆر دەگمەنن یانی تۆ حساب بکە لە ملیۆنێکە یەک کەس لەوانەیە تووشی ئەو بێ ئەویش بۆ نموونە ڕێگەی پێستەوە لەوانەیە ئەو میکرۆبە تۆ ئەو کەسی کە نەخۆشیەکەی هەیە تۆ پرژەکانی بەر تۆ بکەوێت شوێنێکت برینار بێ لەوانەیە بچێتە خوێنەوە تووشی نەخۆ ئەمە زۆر زۆر کەمە زۆر زۆر دەگمەنە ینی ئەمە حسابی بۆ ناکرێت لە ڕووی لە خوێن زانستی. بەخشینە هیچ دەورێکی نییە بەڵێ. هیچ جۆرە دەورێکی نییە لە ڕێی خوێن بەخشینەوە تۆ ئەم میکرۆبی سیلە بگوێ چونکە ئەم میکرۆبە لە ناو خوێنا بوونی نییە بەڵکو لە ناو ئەندامەکانە لە ناو کۆئەندامەکانە لە ناو خوێنە بوونی نییە بۆ ڕێت بەو ڕادەی کە تۆش تووشی نەخۆشیەکە بکە. دکتۆر دایکێکی سکپڕ بۆ منداڵەکەی یان باوکێکی تووشبوو لە ڕێی بۆماوەیی و ویراسیەوە هیچ گرنتینێک هەیە کە مەسەلەی ویراسی هیچ جۆرە ڕۆڵێکی نییە لە بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە چونکە میکرۆبە وتمان نەخۆشیەکە میکرۆبە لە کەسێکە بۆ کەسێک وێزێتەوە یعنی ئەوە نییە بڵێ ئەم کەسە کە لە لەشیا بێت بچێتە مادەی بۆ ماوەییەوە تۆ لە ڕێی خوێنەوە نیە بەڵێ بەڵێ بچێتە لەگەڵ مادەی بۆ ماوەییەوە تۆ بۆ نەوەکان بگوێزێتەوە شتی وا وجودی نییە ئەوە ڕوونایە بە هیچ شێوەیە بەڵام لە ڕێی دایکەوە بۆ مناڵ لە سکیا ئەوە ڕوئەدا ئەوە ئەوەش زۆر زۆر کەمە ئەوش نسبەت دایکی توشبوو بە نەخۆشی سیل بۆیە پێویستە ئەوانەی کە ئەو کێشانەیان هەیە زۆر تاکید لەسەر ئەوەکەینەوە کە چارەسەرەکە وەرگن چونکە لەوانەیە لەوانەیە بە نسبەتێکی زۆر زۆر کەم کە لەوانەیە لە دە هەزارە یەک حاڵەتی وا ڕووبدا ئەم میکرۆبە لە ڕێی دایکەکەوە بۆ مناڵەکە بگوێزرێتەوە لە ڕێی لە ناو سکیا بەڵێ بەڵێ بەڵام لە دەرەوە نا شێوەیەکەوە نیە بەڵام ئەو کەسی کە لە هەر ماڵێکا بێ کە نەخۆشی سیلی هەبێ بێگومان هۆکارێکە بۆ بڵاوکردنەوەی بۆ هەموو ئەندامەکان چونکە هەناسە بەڵێ ئەدرێ و بەڵێ ژوورەکە بەڵێ. بە تەنهاش سیلی سییەکان بڵاوە بێتەوە وەک وتمان سیلی دەرەوەی سییەکان بۆ نمونە ئەوەی کۆئەندامی هەرسی هەیە ئەوەی کۆئەندامی میزی هەیە گورچیلە و ئەوانەی تووشی نەخۆشیەکە بووە ئەوەی لیمفەگرێکانی تووشی ئەو نەخۆشیەوە یعنی هەر بەشێکی تری لەشی غەیری سییەکان نابێتە هۆی بڵاوبوونەوە. هۆکار چییە کە تەنها سیلی سییەکان بۆ ئەندامانی تری خێزان ئەگوازێتەوە؟ تەنها چونکە وتمان لە ڕێگەی هەواوەیە، تۆ ئەو کەسەی کە نەخۆشیەکەی هەیە کە لە سییەکانێتی لە ڕێگەی هەناسەدانەوە ئەیکاتە دەرەوە میکرۆبەکە، بەڵام ئەندامەکانی تر ئێمە باسیکەین شێوازێک نییە، یانی تۆ هۆکارێک نییە بتوانین لە ڕێوە نەخۆشیەکە بگوێزێتەوە بۆ کەسەوە، نسبەتی میکرۆبەکانیش بڵێن لە دەردراوەکانی ترا زۆر زۆر کەمە، یانی نزیکە لە سفر. بۆیە لەبەرئەوە تووشی نەخۆشیەکە نابێ ئەو کەسە کە ئەگەر لە ڕێگەی لە ڕێکانی ترەوە غەیری کۆئەندامی هەناسە بەڵام لە ڕێی هەناسەوە بە بەردەوامی ئەم میکرۆبە کەسی تووشبوو ئەیکاتە دەرەوە ئیتر وەکتمان لە تەنانەت لە ڕێگەی قسەکردنیشەوە لە ڕێگەی پژمین کۆکین هەموو ئەوانەی کە پرژ پرژ کە لە دەمەوە بێتە دەرەوە لەوانەیە بێتە هۆی بڵاوکردنەوەی نەخۆشی. دکتۆر جەنابت ئاماژەت بە شیری ئەو ئاژەڵانە کرد کە ئێمە بەکاری هێنین بەبێ کوڵاندنێکی ڕێژەیەکی پێویست ئەگونجێ بگوێزرێتەوە ئەدی دایکێکی شیردەر بۆ منداڵەکەی خۆ ئەم شیری دایک ئەوەندە پلەیەکی گەرمی وای نییە کە گەشتبێتە پلەی کوڵان دایکەکە هەڵگری نەخۆشیەکەی و توش بووە بۆ منداڵەکە چ کاریگەریەک بەجێ ئەوە وەک وتمان چونکە لەبەرەی لەناو مەمکی دایکەکە بوونی نییە میکرۆب پەیوەندی بە هەناسەوە نییە؟ بەڵێ پەیوەندی نییە و لەناو شیرەکە بوونی نییە میکرۆبەکە لەبەرەوە لە چ ڕێگایەک و یانی ناچێ بۆ مناڵەکە بەڵام تەنها لەو دایکەی کە ئەگەر مەمکی تووشی نەخۆشیەکە بووبێ بڵێن ئەوە ئەوە جیایە ئەوە لەوانەیە بچێتە ناو شیرەکەەوە لە ڕێی شیرەکە بۆ مناڵەکە تەمان نسبەتی ئەو نەخۆشانە لە چاو نەخۆشەکانی تی نەخۆشی سیل 1%یش نییە زۆر زۆر کەمە ڕاستە. یانی ئەوە بە وەکو ڕێگەیەکی زانستی حساب ناکرێت بۆ بڵاوبوونەوەی نەخۆشیەکە. زۆر باشە دکتۆر نیشانەکانی جەنابت فەرمووت خەڵکێکی هەیە زۆر هەیە میکرۆبەکە چۆتە ناوی بەڵام نەخۆش نەکەوتووە پێم خۆشە جا سەرتا بزانم نەخۆش نیشانەکانی نەخۆشیەکە چین چۆن ئێمە کەسێکی توشبوو نەخۆش بە نەخۆشی سیل بناسینەوە؟ جوانە ینی لە ڕاستیاوە شتێکی زۆر گرنگە وەک وتمان ئەوانەی کە هەڵگری میکرۆبەکەن ئەوە هیچ جۆرە نیشانەیەکیان تیا نییە کەسێکی ئاسایی و تەندروست و هیچ کێشەیەکی نییە بەڵام ئەوانەی کە تووشی نەخۆشیەکە بوو یعنی سیلی هەیە طبعا وەک وتمان اعتما دەکا سەر ئەو شوێنی کە تووشی نەخۆشیەکە بووە ئێمە وتمان کۆئەندامی هەناسە بە دەرەجەی یەکەم تووشی نەخۆشیەکە بێت طبعا لە کۆئەندامی هەناسە چی ڕۆیە ئەو کەسە تووشی کۆکە ئەبێ وەکو نیشانەی یەکەم. کە لەوانەیە لە هەموو نەخۆشەکانی سیلا هەبێ نسبەتێکی کەمیان نەبێ احتیمالە کەسێکی زۆر بەتەمەن نتوانێت بە باشی بکۆکی هەشتی بەڵام لە هەمویانە ئەو نیشانەیە هەیە کۆکە کە بۆ ماوەی هەفتەیەک یان زیاتر بخایەنێ تۆ گومان لەو کەسە ئەکەی گومانی لێ ئەکەی چونکە هۆکاری هۆ کۆکە زۆر زۆرە یانی سەدان و هەزاران هۆکار هەیە کە تۆ لەوانەیە ئەم کەسە بەهۆی ئەوە تووشیم کۆکەی بوو بەڵام یەکێک لە هۆکارەکان لەوانەیە نەخۆشی سیل بێ بۆیە تۆ ئەو کەسێک کە کۆکەی بەردەوامی هەیە لە ماوەی هەفتەیەک دوو هەفتە زیاتر ئەکۆکێ ئەبێ بەدواداچوون بۆ خۆی بکە نابێ ئیهمالی بکە بە دوای بچێ بزانێ ئایا ئەم کۆکەیە هۆکارەکەی چییە هیچ عیلاقەیەکی بەم نەخۆشی یا نەخۆشی ترەوە هەیە بۆی چارەسەر بکرێت طبعا کۆکەکە لەوانەیە بەڵغەمی لەگەڵا بێ دەردراوی لەگەڵا بێ ئەوە لەو کەسانی کە سیلان هەیە زیاتر ڕوئەیە ئەمە دەردراوێکی هەیە تر ڕەنگەکەی جیاوازە لەوانەیە لە کەسێ بۆ کەسی تر و لەوانەشە خوێنی لەگەڵا بێ یعنی تۆ بەڵغەمی خوێناوی ئەمە نیشانەیەکی مەترسیدارە لە مرۆڤ هەر کەسێ ئەمە تایە ڕوویە نابێ ئیهمالیکە بە هیچ شێوەیە چونکە ئەمە عەلامەتی نەخۆشیەکی قورسە لەو کەسە تاوان لەوانەیە ئیتر یان سیل بێ بڵێن بۆن یان نەخۆشیەکی یان هەوکردنێکی قورسین جۆرێکی تری میکرۆب بێ بۆ سیەکان یان لەوانەیە خوانەخواستە شێرپەنجەی سیەکان بێ سەرەتانی سیەکان بێ یان لەوانەیە کێشەیەک لە بۆرەکانی خوێنی سیەکانە بێ یان لەو کەسە لەوانەیە بۆ فراوانبوون لە بۆرەکانی هەناسەیا ڕوویابێ و بووبێتەوەی هەوکردنی بەردەوام و درێژخایەنی یعنی کەوتمە هۆکاری زۆرە مەوزوعی بەڵغەمی خوێنایی بەڵام یەکێ لە هۆکارە سەرەکیەکانی نەخۆشی سیلە بۆیە ئەو کەسی کە ئەم نیشانەیە تیا ڕوێ نابێ ئیهمالی کا و بەدواداچوون بکا و لەگەڵ بوونی چەندینی ئەمانە کو نیشانە سەرەکیەکانن و لەوانەیە چەند نیشانێکی تریش بۆ کەسە سنگی بێشێ لەگەڵیا لەوانەیە هەناسەی توند ببێ لەوانەیە تای هەبێت تەوان وەکو مۆزوعی تا لە هەموو نەخۆشەکانی نەخۆشی سیلە لەوانەیە هەبێت لە هەموو جۆرەکانە هەر کەسێک کە نەخۆشی سیلی هەبێ ئیتر هی سنگ بێ هی گورچیلە بێ هی مێشک بێ هی لیمفەگرێکان بێ لەوانەیە تای هەبێت تا ئەبێت لە زۆر لە هەمویانە ئەبێ تاوان تاکە ئارەقکردنەوەی لەگەڵا ئەبێ و کەسە بە تایبەتی لە شەوا ڕوئەیە ئەم تا و ئارەقکردنەوەیە لە کاتی شەوانە زیاتر پێوەی دیارە و هەروەها لەوانەشە بێتە هۆی کەمبوونی ئیشتیها بۆ خواردن، ئەوە نیشانەیەکی گرنگە لە هەموو نەخۆشەکانی سیلا هەیە، ئەو کەسە وردە وردە نەخۆ ئیشتیها و ئارەزووی بۆ خواردن کەم ئەبێتەوە، خواردنی بۆ ناخورێ و سەرەنجام ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی دابەزینی کێشی لەشی. هەر کەسێک نیت کێشی لەشی بە ڕێژەیەکی بەرچاو بەبێ هۆکاری تر لە ماوەی مانگێکا بڵێن بۆ نمونە 5% کێشی لەشی لە دەسەیە 100 کیلۆ بێ بە 95 لە ماوەی مانگێکا بەبێ ئەوەی خۆی بیەوێ یانی وانە ی وایە خۆی ئیشی بۆ کاوە جیایە بەڵام کابرا خۆی نەیەوێت کێشی لەشی بە خۆنەویستانە داببەزێ ئەمە نیشانەیەکە ئەمە نیشانی نەخۆشیەکە لەو کەسەیە و تایبەتی لەو کەسانی کە نەخۆشی سیلیان هەیە ئەمە زۆر ڕوایەتیانە تەنانەت ئەم نیشانەیە بۆ هۆی ئەوەی کە پێشتر زوو ناوی نەخۆشیەکە بەم نیشانەیەوە ناونراوە بۆ نمونە لە یۆنانیە کۆنەکان پیان وتوە فثیسس یعنی بە کوردیەکە تەرجمەیەکی پێڵی دەردەباریکە بینیویانە ئەو کەسە وردە وردە شت ناخوا ئەپوکێتەوە وردە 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 تا ئەمرێ پیان وتوە نەخۆشی لە باریک بوونەوە زەعیف بوون تەمان ئەوە نیشانێکی دیارە لەو کەسانی کە نەخۆشی سیدان هەیە وەکوتمان زەعیف بوون و لەدەستدانی کێشی لەش ئەوە ئەمەی تر بە شێوەیەکی گشتی و ئیتر ئەوەی ئەوانەی تر جۆرە بڵێ نیشانەکانی تر پەیوەندی بەو ئەندامانەی ترەوە هەیە کە تووشی بووە بۆ نمونە کەسێکە کێشەی گورچیلەی هەبێت سیلی گورچیلەی هەبێت کێشە لە گورچیلە هەبێ میزکردنی ناڕەحەت هەبێ وەنیە یعنی کۆمەڵێک ئارازی تێوێ ڕەنگی میزەکەی ئەگۆڕێ یان شتێک و هەروە ئەوانی کە لیمفەگرێ ئەبین لیفەکانی ئاوسێ گرێ دروستە بێ لە لامل لە بن باخەڵ دکتۆر مەترسیدارترینیان کام جۆرەی هینا ئەوە نەخۆشی سیلە؟ بەڵێ خۆی ئەوەی کە زۆر لە هەمووی خەتەرترە مەوزوعی سیلی بڵاوە بووە لە لەشا پێوتە disseminated یعنی ئەوەی کە بەناو هەموو لەشا بڵاو بووە تەبعەن ئەندامەکان بەڵێ بەڵێ ئەوە زوربەی ئەندامەکانی ئەوە لە کیا ڕۆیە لەو کەسانی ماوەیەکی زۆر ئەمێنێتەوە چارەسەری ناکە سەرەنجام بێتەوەی کە بە هەموو لە تەبعەن کوێ گرێتەوە بە دەرەجەکەم سیەکان سیەکان هەموو یەگرێتەوە تەبعەن ئێمە ئێمە کە باسی سیلی سیەکانەکەی لەوانەیە بەشێکی کەمی سیەکە تووشی ئەم نەخۆشیە بێ ئەجا نیشانەکان دروستکە بەڵام ئەو کەسە گەر ئیهمالی کە مدەیەکی زۆر بمێنێت و هەموو سیەکانەکرێت و هەردوو سیەکەی لە دەست ئەدا و لەوانەیە بەرەو مێشکیش بچێ کە تووشی هەوکردنی پەردەی مێشک بێ بەهۆی میکرۆبی سیلەوە تاوان ئەوەش لەوەش لە ئەوەش نەوەکی زۆر زۆر خەتەرە ئەم دوانە لە هەمووی خەتەرترە کە نیسبەتی چاکبوونەوەی کەمە لە چاو نەخۆش بڵێن جۆرەکانی ترە و نیسبەتی گیان لە دەستدان نیسبەتێکی بەرزە لەم کەسانە. دکتۆر ئەوە ئازاری نیە ئەم کە بەردەوام سیەکان ئەتەنێتەوە پاچان چێ بۆ ئەندامەکانی تری لەش ئەم نەخۆشە یان ئەم نا هەوکرە؟ زیاتر لە ئیهمالیەوەیە لە ئەخ گوێ مەبەست نیە گەر پێنەدانەوەیە ئازارێکی زۆری هەبێ. ئازارەکە چۆنە یانی نیشانەکەی زۆر نیە بە قوت نیە یانی کۆکەی هەیە بە بەردەوامی کابرا جگەرە خۆرە. لەوە چی وابزانێ ئەمە سەبەبی جگەرەکەیە وەنیە یان لە شوێنێکایە هەر خۆی پێشتر کۆکەی هەبووە خەڵکی بینیوە یعنی زۆر گرنگی پێ نەداوە مەوزوعەکە لە ئیهمالیەوەیە زیاتر ئەمە ڕوئەیە نەک بۆی بڵین و هەروەها هەندێک حاڵەتی تریش هەیە ئەوانە دەگمەنن یعنی بۆ نمونە کەسێک بەرگری لەشی تاودابەزی بێ بۆ نمونە لەوانەی کە نەخۆشی بۆماوەیی بەرگری لەشیان هەیە تەنانەت نەخۆشی ئەیدزیش، نەخۆشی HIV ئەیدز لە ڕۆژگاری ئەمڕا هۆکارێکی سەرەکیە بۆ توشبوون بە سیل. بۆ؟ چونکە لە نەخۆشی ئەیدزا ئەو کەسە میکرۆبی ئەیدزەکە مەناعەی ئەو کەسە دابەزێنێ. هێرش ئەکاتە سەر کۆئەندامی بەرگری، مەناعە لە لەشیان ناهێڵێ، کە مەناعە نەما ئەنجا ئەو کاتە هەموو میکرۆبەکانی تریش زەفەری پێێنن بە بە دەرەجەی یەکەم میکرۆبی سیلە لە لەو کەسانەی کە نەخۆشی ئەیدزیان هەیە زۆر تووشی نەخۆشی سیل ئەبن. بۆ بەهۆی ئەوەی مەناعەیان دابەزیوە تەوان ئەو هۆکارانەیە یان ئەوە تا خۆی ئیهمالێکە گوێی نادەتێ مدەتێکی زۆر ئەم نەخۆشی لە لەشی ئەمێنێتەوە تەشەنە ئەسێنێەوە زوربەی وەکتم سیەکان و بەشەکانی لە شێگرێتەوە یان ئەوەتا خۆی کێشەیەک لە بەرگری لەشیا هەیە کەوا ئەکا ئەم نەخۆشیە ڕێگری نەبێت لە بەرامبەر بڵاوبوونەوە بۆیە بینین لە هەموو لەشیا بە شێوەیەکی بەرفراوان و ینی ناڕەحەت لە هەموو شوێنەکانە بڵاو بێتەوە. دکتۆر ڕەگەز و تەمەن ڕەگەزی جیاواز و تەمەنی جیاواز ئایا بۆ منە پیرێک لەگەڵ منداڵێک ئێمە وتمان نەخۆشیەکی درمیە فەرق ناکە بەڵام ئایا پیرێک و ژنێک یا پیاوێک و گەنجێک ئەمە جیاوازی هەیە لە هەڵگرتن و توشبوونە؟ مەوزوعی نێرومێ فەرقێک نییە لە توشبوون بەم نەخۆشیە تقریبا وەکو یەکن لە توشبوون بەڵام ئەوەی کە جیاوا یعنی ئەوەی کە زۆر تیانە ڕۆیە چی ئەوانن لە جەمسەرەکانی تەمەنان لە مناڵ بەڵێ لە مناڵ تا دە ساڵ و دوانزە ساڵ لە پیریش لە سەرو شەست ساڵەوە ئەم دوانە نسبەتێکی زیاتر تیانە ڕۆیان نەخۆشیەکە بۆ چونکە وەکوتمان بەرگری لەش لەمانە لە مناڵە تەوان جار هێشتا بە تەواتی پێ نەگەیشتووە کە بتوانێت دژی هەموو میکرۆبەکان و نەخۆشیەکان بەرگری لە لەش بکە بۆیە بینین نسبەتێکی باشتر یعنی ئەو کەسانی کە ئەو مناڵانەی کە لەگەڵ کەسێکە ئەژین کە نەخۆشی سیلی هەبێ زیاتر معرەزە بۆی توش بێ وەک لە گەنجێک وەک لە کەسێک لە تەمەنی گەنجێتیا بێ یان پیرێک لە ماڵێکا بێ کە نەخۆشێکی سیلی تیا بێ لەوانەیە ئەم میکرۆبە کە بچێتە لەشی پیرەکە و تووشی بکات و تووشی گەنجەکە نەبێ کەواتە جەمسەرەکانی تەمەن ڕۆڵیان هەیە بۆ زیاتر بڵاوبوونەوەی نەخۆشیەکە لەو لەو عمرانە چونکە بەهۆی کەمی بەرگری ینی لە پیریشە دیارە هەموو ئەندامەکانیش بەرەو دواوە گەڕێتەوە نیە کە فرمانی هەموو ئەندامەکانی لەش بەرەو لاواز بوونە چ یەکێک لەوانە کۆئەندامی بەرگری لەشە لە خەڵکی بەتەمەنە بۆیە بینین زیاتر معڕەزە وهەروەها هەندێک نەخۆشیش هەیە وتمان هۆکارن بۆ ئەوەی کە ئەم نەخۆشیە تیانە بڵاو بێتەوە لەو کەسانی ئەو نەخۆشیانیانە بە تایبەتی ئەوانی کە نەخۆشی مەناعیان هەیە وەک وتمان HIV نەخۆشی ئەیدز ئەوە زۆر تیانە بڵاو بێتەوە و هەروەها نەخۆشی شەکرە ئەوانەی کە نەخۆشی شەکریان هەیە لەوانەیە زیاتر توش ببن وەک لە خەڵکانی ئاسایی بۆ چونکە یەکێک لە فاکتەرەکان یەکێک لە کاریگەریەکانی شەکرە بۆ سەر کۆئەندامی بەرگری لەشە ئەبێتە هۆی دابەزینی بەرگری لەشی ئەو کەسانە بۆیە لەوانەیە زیاتر ئەو کەسانە معڕەز و دووچاری ئەو بن تووشی نەخۆشی سیل ببن ئەوانیش شەکریانە بە تایبەتی شەکرەکان ئەگەر کۆنترۆڵ نەکرابێ یعنی بە دەرمان و بە چارەسەر کۆنترۆڵ نەکرێت بە پارێز و دەرمان و ئەمانەتە کۆنترۆڵی باش نەبێت لەوانەیە یەکێک لە هۆکارەکانی بێت کە بێتە هۆی تووشی نەخۆشی سیلیش بێ ئەو کەسە چونکە مەناعەی کەمە لەو کەسانی ئەم نەخۆشیانە. دکتۆر چ کاتێک نەخۆشی سیل دەبێتە هۆی مردن و گیان لەدەستدان؟ بەڵێ وەڵا خۆ هەر بە شێوەیەکی گشتی نیسبەتێک مردن هەیە لە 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 نەخۆشی سیلا لە ڕۆژگاری هەر لە هەنگاوەکانی سەرەتایا ئەکرێت بەڵێ لە هەموو نەخۆشیەکان معڕەزە بۆ ئەوەی جارێ با بزانین پێش پێش پەیدابوونی چارەسەرەکان، تەبعەن ئێستا لەمڕۆ دەرمانی تەواو هەیە بۆ چارەسەری ئەم نەخۆشییە، پێش ئەوەی ئەم چارەسەرانە پەیدا بێت، تەبعەن ئەم چارەسەرانە لە ساڵەکانی چلەکانەوە پەیا بوو، لە چلەکان و پەنجاکان و شەستەکانا دەرمانەکانی نەخۆشی سیل دۆزرانەوە. تەبعەن پێش ئەم کاتە، پێ لە ساڵەکانی پێش چلەکانەوە ئەو توێژینەوە زانستیانەی لەسەر ئەم بابەتە کرا، دەریانخست کە زوربەی زۆری ئەو کەسانەی کە تووشی نەخۆشی سیل ئەبن پێمرن. تەبعەن 50% نەخۆشەکان لە ساڵی یەکەمی توشبوونی نەخۆشیەکە ئەمرێ نیوەی 25% یش لە ماوەی پێ ساڵی داهاتوو ئەمرێ 25% احتیمالی ئەوە هەیە کە بمێنێتەوە بەم نەخۆشیەوە تەوان بەچی ئەمێنێتەوە سیەکانی وێرانە بێ بەڵام ئەمێنێت یانی نامرێ بە نەخۆشیەکە بەڵام لەگەڵ چییە لەگەڵ وێرانبوونی سیەکانە کە لەوانەیە ئەویش هەر چەند ساڵێک تر بتوانێت بڕ بکە بەو سیانەوە بژی بۆیە ئەبینین نەخۆشیەکە نەخۆشیەکی زۆر کوشندەیە لەو کەسانی کە چارەسەر وەرناگرن چارەسەر وەرنەگرێ نسبەتی مردن زۆر زۆر بەرزەتیانە بەڵام ئەوەی کە چارەسەر وەرئەگرێ ئەویش هەر نسبەتێک مردنی تایە تەمان ئەویش وەکو ڕێکخراوی تەندروستی جیهانی دایناوە 5% کەمترە یعنی تۆ لە 100 کەس کە چارەسەری نەخۆشی سیل وەرەگرێت پێنجی پێمرێ بە نەخۆشیەکە 95% چاکە بێتەوە ئەگەر زۆر زۆر باشیش پەیڕەوی بکەی چارەسەرەکە و زۆر زۆر باشیش بەرنامەکە بەری بەڕێوە ئەجا 95% بەدەست دێنی و ئەوانەی کە لەوانەیە زیاتر پێی بمرن بەم نەخۆشی کێن؟ هەر بە هەمان شێوە جەمسەرەکانی تەمەن بە تەمەنەکان یان مناڵەکان چونکە سەختتری گرن نەخۆشیەکە قورستری گرێ زیاتر لە لەشیا بڵاوە بێتەوە بەهۆی کەمی بەرگریەوە گوتمان یان ئەوانەی کە نەخۆشی ئەیدزیان نەخۆشەکانی تریان هەیە نەخۆشی تریان هەیە لەگەڵیا بۆ نمونە شەکرەی هەیە گوتمان نەخۆشی ئەیدزی هەیە یان نەخۆشی درێژخایەنی تری هەیە نەخۆشی گورچیلەکانی درێژخایەنی هەیە نەخۆشی جگەری هەیە درێژخایەن یان نەخۆشی ڕۆماتیزمی درێژخایەنی لەشی هەیە کە ئەمانە هەمووی بەرگری لە لەشیانە دابەزیوە بە تەواوی بۆیە ئەم کەسانە زیاتر معرەزن بۆی بە نەخۆشیەکە بمرێ سەرباری چارەسەرکردنی نەخۆشی. دکتۆر قسەیەک هەیە هەمیشە دەڵێ خۆپاراستن لە چارەسەر باشترە چی بکەین بەر لەوەی نە پێویستمان بە چارەسەر بێ نە وەکۆڵێ سیەکانمان وێران بن نە پێشی بمرین بەر لەوە ئێمە چی بکەین هەر توخنی ئەم قۆناغە نەکەوین. جوانە یانی لە ڕاستیا مەوزوعی چارەسەری نەخۆشی سیل تاوان ئەبێ ئێمە خاڵی یەکەم لە ڕێگریکردن لەم نەخۆشیە ئەوەی کە ئێستا هەموو بڵێن دەستگا تەندروستی جیانەکان لەسەری کۆکن ئەوەیە کە ئەبێ نەخۆشەکان چارەسەر بکرێن خاڵی یەکەم ئەوەیە هەر کەسی ئەم نەخۆشیی تایە ئەبێ محاولە بکرێت بدۆزرێتەوە بۆ چارەسەر بکرێت بۆیە یانی ئەمە ساڵانە بەدوادواچوونی تەواو ئەکرێت لە هەموو جیهانە و ڕێکخراوی تەندروستی جیهانی راپۆرتی ساڵانە هەیە لەسەر تەمان وەکو ساڵی پار نزیکەی ملیۆن و نیوێک خەڵک بە نەخۆشیەکە مردووە و زیاد لە حەوت ملیۆن کەس لە جیهانە تووشی نەخۆشیەکە بوو تەمان ئەمە ئەم ڕاپۆرتانە ساڵانە بڵاو ئەکرێتەوە بۆ ئەوەی نیسبەتی ئەم نەخۆشیە بزانرێت لە جیهانە چونکە ئەمە لە ڕاستیە نەخۆشیەکە ئەتوانی بەری لێ بگری یعنی ئەتوانرێت چارەسەر بکرێت ئێستا هەندێک نەخۆشی هەیە ناتوانانی یعنی تۆ هەر چەندێکیش هەوڵ بدەی لەوانەیە نەتوانی چارەسەری بکەیت بۆ نمونە نەخۆشی خەڵەفاوی ئەلزهایمەر کە نەخۆشیەکە لە بەتەمەنەکانە ڕوئەیە ئەمە تۆ هەر دەرمانێکیش بەکاربێنی وەلو ئێستا هەوڵی زۆر زۆر ئەدرێ لەو بوارە بەڵام لەوانەیە نەگەیتە چارەسەری کۆتایی نەخۆش و نسبەتێکی زۆریش هەیە لە جیهانە بەڵام نەخۆشی سیل وانە نەخۆشی سیل میکرۆبێکە ئەچێتە لەشەوە تۆ دەرمان بەکاربێنی وەکو هەموو میکرۆبیک تر ئەتوانین لە ناوی بەری بەڵام ئەوەندە هەیە دەرمانەکە چارەسەرەکە تەحەمولی ئەوێ چونکە مدەیەکی باشی ئەوێ ئەم میکرۆبە یەک سیفەتی هەیە ئەوەیە زۆر خاو ئیشەکە لە لەشە میکرۆبی تر ئەتیادی بڵێن لە 24 سەعاتا چەند جار دابەش ئەبێ ئەبێ بە دوان بە چوار سەدان جار دابەش ئەبێ وەنیە بەڵام میکرۆبی سی لە 24 سەعاتە یەک جار دابەش ئەبێ ئەگەر دانەیە بێ بە دوو دانە زۆر بە خاوی ئیشەکە یعنی بۆیە هەموو شتێک کە تۆ یعنی زۆر مقاومەی هەیە بۆ هەموو شتێک ئەگەر تۆ بتەوێت چارەسەری بکەی ئەبێ زۆر بە هێواشی بە سەبر بە تەحەمول لەگەڵیا ئیش بکەی بۆیە ئەبینین چارەسەری نەخۆشیەکە زیاترە خایەنە وەک لە نەخۆشیەکانی تر ئێمە بۆ ئەم نەخۆشی بۆ نمونە ئەو بەرنامانەی بەکارهێنی بۆ چارەسەر دەرمانەکان لە شەش مانگ کەمتر نییە شەش مانگمان هەیە هەشت مانگمان هەیە تا ساڵ و دوو ساڵیشمان هەیە بەپێی جۆری نەخۆشیەکە تەمان وەک گوتمان کەواتە خاڵی یەکەم لە خۆپاراستن لە ڕێگرتن لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە چییە؟ دۆزینەوەی حاڵەتەکان و چارەسەرکردنیان بۆیە ئەمە زۆر گرنگە بۆیە ڕێکخراوی تەندروستی جیهانیش ئەم ڕۆژەی داناوە بۆیە لە جیهانە چالاکی جۆراوجۆر ئەکرێت لە هەموو شوێنێک دەربارەی ئەم نەخۆشیە خەڵک هۆشیار ئەکرێت بۆی بزانن ئەم نەخۆشیە چییە ئەم نەخۆشیە هەیە باوە بڵاوە خەڵک تووشی ئەبێ لە جیهانا ئێستا خەڵک وازانێ ئێستا لەم ڕازای نەخۆشەکە نەماوە بەڵام وانە لە ڕاستیا ئەم نەخۆشی تا ئێستاش بوونی خۆی هەیە تا ئێستاش ساڵانە ئێمە بۆ نمونە لە لە عێراقا نسبەتی توشبوون بە پێی ستاندەردە جیهانیەکان کە ڕێکخراوی تەندروستی جیهانی و ڕێکخراوەکانی دایان ناوە نزیکەی 50 کەسە لە 100 هەزارە ئەی تۆ حسابی کە چەند حاڵەت ئەکا لە عێراق لە سیۆنە ملیۆن خەڵکە لە کوردستانیشە بە هەمان شێوەیە ئێمە لە پارێزگای سلێمانی ساڵانە نزیکەی 300 بۆ 400 حاڵەتمان ئەوەی کە ئەتوانین بیدۆزینەوە بەڵام بە دڵنیاییەوە دوو ئەوەنەی تر هەیە کە نادۆزرێتەوە بۆ لەبەرەوە یعنی لە ڕاستە کەمتەرخەمی هەیە هۆشیاری کەم هەیە لە لای هاوڵاتیان دەربارەی ئەم نەخۆشیە وە گوتمان ئیتر ئەمە گرنگە لە ڕاستی ئەم هۆشیاریە بڵاو بکرێتەوە بۆ ئەوی حاڵەتەکان بدۆزرێتەوە ئەو کەسەی کە هەر کێشەیەکی تەندروستی هەیە نابێ ئیهمالی کە لە ڕاستیە بە تایبەتی کێشەی سیەکانی بوونی کۆکەوە گوتمان بۆ ماوەی هەفتەیە دوو هەفتە زیاتر ئەمە نیشانەی نەخۆشیەکەی بۆیە پێویستە بە دوادا چوون بکەیت یان هەر نیشانەیەکی تر کەوتمان لەوەی کۆندامی هەناسەیان نابێ مرۆڤ ئیهمالی کە گوێی پێ نەدا بڵێ خۆی مدەتێکی تر چاکە چونکە لەگەڵ بەرەو پێشچوونی نەخۆشەکە زیاتر تەشەنە ئەسێنێت زیاتر واکە چارەسەری قورستر و ناڕەحەتر بێت کەواتە هەنگاوی یەکەم چییە وتمان دۆزینەوەی نەخۆشەکان و چارەسەرکردنیان ئەمە ئەبێتەوەی ڕێگریکردن لە نەخۆشیەکە تاوان دوای ئەوە ئەو کەسانی کە ئەدۆزرێنەوە کە ئەم نەخۆشیان هەیە ئەوانەی کە سیلی سیەکانیان هەیە جا لێرەشە حەزەکەم یەک خاڵی تر ئاماژە پێ بدەم یعنی لە ڕاستیە تا ڕۆژگاری ئەم ڕۆژمان ئەم نەخۆشیە بە وەک چۆن بڵێن بە خەوش بە عیبە سەیرەکرێ وانە وایە خەڵک وا هەستەکاری کەوت یەکێ سیلی هەیە تر ئەمە ئەمە تووشی شتێکی زۆر خراپ بوو عیبەیەکی زۆر گەورەیە لە کۆمەلگایە کە ئەمە فکرێکی زۆر غەڵەتە دەربارەی ئەم نەخۆشی چونکە وەکوتمان نەخۆشیەکە نە عیبەیە نە ئەوەنەش مەترسیدارە بۆ شێ بەش دەبێت یەکە لە گرفتەکانی چارەسەر آه یعنی کەسەکە کە بزانێت نای نایەت بۆ سەنتەری نەخۆشیەکانی سیل نایە چونکە بە عیبێ زانێت بێ بۆ ئەوێ یان ئەگەر نەخۆشیەکەی هەبێ مانگێ دوو مانگ عیلاجەکە وەرەگری و نارێ بێتەوە نا یان نارێ کەشفی بکە جاری وایە ئەمەش یەکێکە لە کێشە گەورەکان کە چارەسەرەکەی تەواو ناکا ئەو کەسە. دکتۆر پەیوەندی چیە خۆ ئەمە نە پەیوەندی بە شتێکی ئەخلاقیەوە هەیە وەکو بەڵێ. ئایدز نە شتێکی دەروونیە کە دکتۆرە دەروونیەکانیش ئەڵێن خەڵک بە شەرمەوە دێ یان هەر بەڵێ. نا یان بە شەرمەوە دێ ئەڵێ تخوا با کەس پێم نەزانێ وایە. هۆکاری ئەمەی کە نەخۆشی سیل خۆ شتێکی درمیە هۆکاری چیە کە بەڵێ. شەرم و عەیبەیە تا وەڵاهی ئێستا؟ تر لە ڕاستیا ئەم نەخۆشیە شتێکی قورس بووە جاران بە شێوەیەکی زۆر باو بڵاو بووە لە کۆمەڵگا ناوەکەشی لەگەڵ ئەمە سیل و سەرەتان ئا هاتووە. بەڵێ بەیەکەوە کۆکراوەتەوە کە شتێکە چارەسەری نییە وا تێگەیشتوون پێشتریش وا بووە یانی لە ڕاستیا وتمان ها وەک باسم کرد 75% تا 100% خەڵکە پێی مردووە هەر کەسی نەخۆشی سیل گرت پێ مردووە یەکسەر چەند مدەیەک دوای ئەوە مردووە پێی بۆیە زانیوانە بێچارەسەر بۆیە یعنی لە ڕاستیە خەڵک لی ترساوە ئەجا وردە مروری زەمەن بووە بە شتێکی عیبە لە کۆمەڵگایە یەکێک سیلی هەبواە دووریانە خسەوە دوورە پێ یعنی ئەمە وای کردووە کە ئەم نەزرەیە لە کۆمە تا ئێستا ئەم نەزرەیە لە ئێمە لە کوێ بۆمان نەمێنێتەوە لە نەوەکانی پێشترەوە نیە ئەمانە گوێزرێتەوە لەوە بەنەوە ئەم ئەفکارانە بۆیە پێویستەکە بگۆڕێت ئەم بۆچوونە ڕاستی هەوڵ بێ بگۆڕێت لە کۆمەلگایەکە ئەمە هیچ عیبەیەکی تیانی ئەم نەخۆشیە ئەگەر هەر کەسێک ئەم نەخۆشی هەبێ زۆر زۆر ئاساییە چارەسەری هەیە ئەشتوانێ کارێک بکە نهێن نێڵێ خەڵکی تریش لەوەی بگرێ خاڵی یەکەم وتمان ئەوەیە کە نەخۆشەکان بدۆزێتەوە بۆ ڕێگریکردن خاڵی دوم ئەوەیە ئەو کەسانی کە نەخۆشیەکەیان هەیە بەتایبەتی ئەوەی سیلیسیەکانیان هەیە ئەبێ بزانن ئەمە نەخۆشیێکی درمیە نابێ ئەو هۆکارێک بۆی بۆی خەڵکی تری بڵاو بکاتەوە نیە ئەبێ ئەو کەسە چی بکە نە بە سەر کەسا بکۆکێ ئەگەر بکرێ لە ماڵە لە شوێنێکە شوێنێکی بۆ جیا بکرێتەوە هەتا مدەی عیلاجەکەی تەواوکە شتێکی باش ناڵێن یعنی ئێمە دەرکرێ لە کۆمەڵگا شتی وا ناڵێن بەڵام ئەگەر بکرێ دەوروبەری چۆڵ بکرێت تا ئەو کاتی چارەسەرەکەی تەواوکە کە نزیکی وتمان شەش مانگ بەرەو ژوورە خایەنێ تۆ ئەمە ئەوە بکەی زۆر شتێکی باشە ئەو کەسە وا ئەکەیت contact ی لەگەڵ خەڵکا نەبێ بۆ؟ چونکە نابێتەوەی کە بڵاوی کاتەوە بۆ خەڵکی تر چکوتمان ئێمە لە ڕێگەی هەناسەوە بڵاو بێتەوە تۆ هەر کەسێ سەردانی ئەم نەخۆشە ئەکە ئەگەر بکۆکی ئەگەر بپژمێ میکرۆبەکە بڵاوکاتەوە بۆ کەسانی تر بۆ یەکەم ئەو کەسە کە خۆی نەخۆشیەکە بێ هۆشیار بێ بزانێت کە ئەمە نەخۆشیێکی درمی و بڵاوە بێتەوە خۆی نەبێتە فاکتەرێ بۆی بۆ خەڵکی بڵاو کاتەوە لە خەڵکی دوورە پەرێز بێ دووەم قاپ و قاچاخ و خۆراک و شتی بۆ جیا بکرێتەوە لە ماڵەوەتمان و هەروەها بەستنی دەمامک ماسک شتێکی زۆر باشە لەو کەسانە یعنی نسبەتێکی باش ڕێگری ئەک لەوەی کە نەخۆشیێک ئەو میکرۆبانە بچێتە هەواوە ئەو ماسکە ڕۆژانە بیگۆڕێ دیارە ئەوە میکرۆبێکی زۆری پێ ئەوە فڕێدانی تر بەو شێوەیە هەتا ئەو مدەی کە کۆکەوشتی نامێنێ و لەگەڵ بەرەوپێشچوونی چارەسەرەکە کۆکەش نامێنێ بەرەو چاکبوونەوە ئەڕوا ئەو مەترسیەش نامێنێت لە نەخۆشەکانە ئاسایە چێتەوە کۆمەڵگا و تێکەڵاوی خەڵکی بێتەوە یعنی ئەمە نەخۆشیێکی درمیە بەڵام پێویست بەوەش ناکات تۆ بێی هەزار ملیار ملیۆنەهان و ملیارەها دیناری تیا سەرف کەی سەنتەرێ دروست کەیت و خەڵک جیاکەیت و بێ لیا سجنی کەیت و نا ئەوەشی ناوێ بەو شێوەیە یعنی تو بڵێن هەندێک کەس لەوانەیە وا تەسەور کە بڵێ با ئێمە شوێنێ دروست کەین و خەڵکانی تێخین و وەکو سجن نا ئەوە شتێکی غەڵەتە ئەو فکرەیە ئەم کەسانە ئەتوانن بچنەوە کۆمەڵگا بەس لەگەڵ هۆشیاریە لەگەڵ هۆشیاریە کە کارێک بکە ئێمە هەموو نەخۆشیەکەیەتە لا ئێمە بە تایبەتی ئێمە ئێستا لە شاری سلێمانی سنتەرێکی پسپۆڕمان هەیە بۆ چارەسەری نەخۆشی سیل کە ئەویش سنتەری نەخۆشیەکانی هەناسەدان و نەخۆشی سیلە تەوان شوێنێکی دیاریکراوە لە سلێمانی تەوان لەوێ نەخۆشەکان کە ئێمەیەن لەگەڵ چارەسەرە تەعلیماتەکانیشیان پێڵێن ئامۆژگاریەکان چۆن تەعامل کەسوکارەکەی چۆن تەعامل ئەم چۆن تەعامل کە لەگەڵ کەسوکاری بە شێوەیە کە ڕێگری بکەین لەوەی کە نەخۆشیەکە لە ناو ئەو خەڵکانە بڵاو بێت و جێگیر بەڵێ دکتۆر لەو 300 400 حاڵەتەی کە جەنابت فەرمووت لە سلێمانیا ساڵانە تۆمار ئەکرێ ئەوەی کش کە دۆزراوەتەوە ئەوەیشی کە نایەکە کەم تەرخەمە حاڵەتی مردنی تیا بووە؟ بەڵێ بەڵێ ساڵانە ئێمە بەس نسبەتەکە کەمە یانی خۆشبەختانە ئێمە لەو 300 400 کەسەی کە چارەسەری ئەکەین لە سلێمانیا لەوانەیە پێنج بۆ دە حاڵەتی لە هەمووی یا چار نا یا چارن چا نابێتەوە ئەبێ بە شتێکی مزمین و مقاومەی هەیە بۆ دەرمان یان پێی ئەمرێ کە مردنەکەش زۆر کەمە لە چوار پێنج حاڵەتێک تێ ناپەڕێ لە دکتۆر من ئەچمە نەخۆشخانەیەکی گشتی حکومی کۆکەیەکی زۆرم هەیە ئایا دکتۆر ئەم کۆکەی من ئەم نیشانانەی من ئەناسێتەوە یان پێویستە هەر لە سەنتەری نەخۆشیەکانی سیل یان دکتۆرێکی وەکو جەنابت شارەزای بوارەکەیە مەبەستم لەوە چێ دکتۆر بڵێ بەستەنیت خواردووە چەوریت خواردووە یان سەرمات بووە ئەم دەرمانانە بەکار بێنە دکتۆر ئەزانێت حاڵەتەکەم بۆ دیاریکا کە ئەم کۆکەیە کۆکەی هەڵامەت و سەرما و لەبزەتێ ئەم شتانە بەڵکو کۆکەی سیلە. بەڵێ بێگومان تەبعەن وەکو وەکو سەنتەری نەخۆشیەکانی سنگ و سیل لە سلێمانی ئێمە کراوەیە یانی هەر کاتی هەر نەخۆشێک بێت بۆ ئەوێ بە تایبەتی وانەی لە هەفتەیە دوو هەفتە کۆکەیان هەیە ئاساییە لای ئێمە ئەبینرێ و پشکنین ئەکرێ و ئەگەر پێویستکە چارەسەریش ئەدرێت تەبەنەوە لەوێ لە سەنتەرەکانی تریشە لە هەمویانە تەوان ئەوە خەڵکی متخصیص دانراوە تەبعەن لە زۆربەی سەنتەرەکانە کە بۆ هەموو جۆرە یانی وەکو دکتۆری گشتیمان هەیە کە نەخۆشیەکان ئەتوانێت جیا بکاتەوە یەکێ لە خاڵە گرنگەکانیش یانی بۆ ڕێگریکردن لە نەخۆشی سیل لە سەنتەرە تەندروستیەکانە تۆ بێ هەکارێ بکەی ئەوانەی کە کۆکەیان هەیە بە تایبەتی جیا بکرێنەوە لەو کەسان خەڵکە ئاسایە بە تایبەتی چونکە مەوزوعی کۆکە و هەناسەدان هەوا هیچ بەربەستێک نییە لە بڵاوبوونەوەی نەخۆشیەکانی تر کابرا لە ڕێی خوێنەوە لە ڕێهینەوە خەڵک زۆر ئەبوو شێ کۆنتاکتی لەگەڵ ناکاتە نەخۆشەکەی بۆ بگوێزێتەوە نیە بەڵام هەوا خۆ تۆ ناتوانین ڕێ لە هەوا بگری هەر کەسێک کۆکەی هەبوو یعنی ئەو خاڵێکی زۆر گرنگە لە سەنتەرە تەندروستیەکانە کە ئێمەژەوە وەکو گشتاندن بڵاومان کردوێتەوە وەکو تعلیمات دراوە بە دایرەی سەحاوە هەوڵدراوە بڵاو بکرێتەوە بە هەموو سنتەرەکانە ئەو کەسانی کە کێشەی کۆئەندامی هەناسە و کۆکە و ئەوانەیان هەیە ئەبێ جیا بکرێنەوە لە نەخۆشەکانی تر ناڵێن ئەمانە سیلیان هەیە بەڵکو ئەمانە ئەبێ جیا بکرێنەوە هەتاوەکو پشکنین ئەکرێن زان ئایا هیچ جۆرە گومانێک هەیە لەوەی کە تووشی نەخۆشی سیل بوو بێ ئەو کاتە یان هەم نەخۆشیەکانی تریش یان لە ڕاستیان نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە لە ڕێ هەمووی لە ڕێی هەواوە بڵاوە بێتەوە وەنیە یعنی ئینفلۆنزایەکی بەسیت و پەتایەک لە زستانە چەندە ناڕەحەتە بی پێوەی ئێدەوە لە ڕێی هەواوە بڵاوە بێتەوە لە ڕێی کۆکە و پژمینی کەسی توش بووە ئەیگوێزێتەوە بۆ خەڵکی تر. بەڵێ. یانی ئەوانە ئەتوانرێ ڕێگری لێ بکرێت بەوەی جیاکردنەوەی ئەو کەسانی کە نیشانی کۆئەندامی هەناسەیان هەیە خاڵێکی گرنگە. تەبعەن لە هەموو سەنتەرەکانە پێشوازی لەو نەخۆشیانە ئەکرێ و ئەگەر پێویستیش کا ئێمە لە هەموو سەنتەرەکان ئاگادارن کە سەنتەرێکی خاص و پسپۆڕ هەیە بە نەخۆشیەکانی سنگ و سیل ئەنێرێت بۆ لای ئێمە ئیحالە ئەکرێ و ڕۆژانە ئێمە ئەو نەخۆشانەمان هەیە. دکتۆر ئاماژەمان بەوە کرد کە سییەکانی مرۆڤ کێڵگەی یەکەمی بەرهەمێنان و گەشەکردن و دروستبوونی نەخۆشی سیلن. ئەو کەسانەی نێرگەلەکێش و جگەرەکێشن یان بەونە ئەمە بە تابەت کە پەیوەندی بە سییەکانەوە هەیە جیاوازیان هەیە لە تووشبوون لەگەڵ کەسێکی ئاسایی بە نەخۆشیەکە؟ بەڵێ بێگومان یانی ئەوەش خاڵێک بوو زۆر باسمان لێوە نەکرد یانی مەوزوعی نێرگەلە و جگەرە یەکێکە لە فاکتەرەکانی دابەزینی بەرگری لە کۆئەندامی هەناسەیە یانی تۆ بەردەوام ئەگەر کەسێک جگەرە کێش و نێرگەلە کێش بێ بەردەوام ئەم دووکەڵە کار لەسەر کۆئەندامی هەناساکە بێتە هۆی دابەزینی بەرگری کۆئەندامی هەناسە دابەزینی ئەم بەرگریە هەلێک دروستەکە بۆ میکرۆبەکان بۆ مادە زیان بەخشەکان بۆ ئەوەی نەخۆشی لەو کەسە دروست کەن بۆیە بەڵێ بێگومان ئەو کەسانەی کە جگەرە کێش و نێرگەلە کێشن چانسی توشبوونیان بە نەخۆشی سیل زیاترە وەک لە خەڵکی تر ئەگەر تێکەڵای ئەو کەسانە بن کە بڵێ نەخۆشیەکەیان هەیە یەکێکە لە فاکتەرەکان بۆیە ئەوە سەرەڕای ئەوەی کە خۆی چەندێ زیانێکی گەورەیە بۆ کۆئەندامی هەناسە ئەم دووکەڵی کە ئەکرێ بە کۆئەندامی هەناسە لە هەمان کاتیشا فاکتەرێکە بۆ تووشبوون بە نەخۆشیەکانی تر کە پەیوەندی بە دووکەڵەکەشەوە نییە. ئەڵێن کاتی خۆی جگەرەکێشە گوتیەتی سوودی جگەرەکێشان ئەوەیە کە من بەردەوام ئەکۆکەم دز ناوێر بێت سەمان کاتەم کۆکەیە زەرێکی تیرا داوی کە جیای ناکاتەوە لە کۆکەی نەخۆشیە سیلەکەی. بەڵێ بەڵێ ئەوەش یەکێکە لە نیشانە خراپەکان. لەوەچە خوێن شەوێ ئەڵێ هەر هیچ پەیوەندی بە جگەرەکەمەوە. باسمان کرد یانی یەکێکە لە هۆکارەکانی ئیهمالکردنی بابەتە کابرا جگەرە خۆرە زۆر گوێ بەوە نایە هەتاوەکو تەشەنەیەکی تەواو ئەسێنێ ئەم نەخۆشیە لە سیەکانیە وە بەشێکی باشی سیەکانی ئەفەوتێ بۆ نەخۆشی. زۆر باشە دکتۆر ژینگەیەکی پاک جەنابت باست لە ئاڵوگۆڕی هەوا و چوونە دەرەوە ژینگەیەکی پاک خۆراکی تەندروست وەرزشکردن ئەمانە چ پەیوەندیەکیان یان بەونە نێوانێکیان لەگەڵ نەخۆشیەکە هەیە لەوەی کە نەیهێڵن یان بەونە ئەگە خۆراک پیس بێ ژینگە پیس بێ وەرزش نەکەین قەڵەو بین زیاتر نەخۆشیەکەمان تیا ڕاستە ینی فاکتەرێکی زۆر گرنگە بۆ چارەسەری نەخۆشیەکە تەبعەن چارەسەری سەرەکی ئەم نەخۆشیە لە پێش پەیدابوونی دەرمانی دەرمانەکانی نەخۆشیەکە هەر ئەوە بوو. یانی جاران سەنتەریان دروستەکرد لە لە سەدەی نۆزدەیەما و لە سەرەتای سەدەی بیستەما سەنتەری گەورە گەورەیان دروستەکرد چیان ئەکرد پەنجەرەی گەورە گەورەی تیا دروستەکرا نەخۆشەکان هێنرانە بەر خۆرەکە بە ڕۆژ تاوان خۆر تیشکی خۆری زۆر دەوری هەیە بۆ لە ناوبردنی میکرۆبەکە ئەو میکرۆبە تیشکی خۆر لە ناوەچێ تەبعەن ئەیان هێنان لەبەر خۆرە و هەوا گۆڕکی تەواو هەبوو لەو سنتەرانە یعنی بەردەوام هەوا هات و تەنانەت لەو شوێنای کە بەردەوام بەفرە بارێ چون لە شوێنێکی وا دروستیانە کرد بۆی هەوای پاک هەبێ و هەروەها خۆری زۆر هەبێ هەوا کۆرکی بەردەوام هەبێ و خواردنی چاکیشیان هەیە بە نەخۆشەکان ئەوە فاکتەرێکی باش بوو نسبەتێک پێین چاکە بوونەوە بۆ بۆیە لەم ڕۆژە ینی ئەو کەسانی کە چارەسەریش وەرەگرن بۆ نەخۆشی سیل بوونی هەواگۆڕکێی باش لە بڵێن لە ماڵا لە شوێنەکانی کارکردنا لە دەزگا تەندروستیەکانە ئەمە فاکتەرێکی گرنگە بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە و هەروە تیشکی خۆر بە بەردەوامی بدا ینی بۆیە ینی یەکێ لە خاڵە گرنگەکانی تیشکی خۆر کە ئیدا لە ماڵ ئەوەیە زۆر میکرۆب و مادەی زیان بەخش لە ناوە بە بۆیە تیشکی خۆر شتێکی یا ئەگەر کەسی کە خۆر زۆر لە ماڵیان نییە ئەتوانێت خۆی باتە بەرخۆر ینی خۆدانە بەرخۆر غیری ئەوەی کە بۆ منە ڤیتامین دوو لە لەشا زیاد ئەکا هەندێ سوودی گەورەی هەیە بە هەمان شێوەش بۆ لە ناوبردنی ئەم میکرۆبانە گرنگە کە فاکتەری توشبوونی نەخۆشیە جۆراوجۆرەکانن کەواتە هەوا گۆڕکێ تیشکی خۆر خواردنی باش تاوان خواردنی باش مایەی باشبوونی بەرگری لەشە تەبعەن هەر کاتێ ئینسان خۆراکی باش بێ گەر کە بەدخۆراک بێ بەرگری لەشی دابەزێ خۆراکی باش و تەندروست بێ بە هەمان شێوە بەرگری لەشی بەهێز و چالاکە سەوزەمەنی و میوە بەڵێ بەڵێ من بەسم لەوە نییە ئینسان هەر شتی قورس بخوا نا نا یعنی خۆراکی جۆراوجۆر تەندروست شتێک کە بڵێن هەموو جوود مادە خۆراکیەکانی تیاابێ یعنی بۆ منە سەوزە میوە گۆشت ئەمانە هەمووی گرنگن بۆ لەشی مرۆڤ کاربۆهیدرات، شەکرەمەنیەک، شەکر نا وەکو شەکر خۆی، بڵێن میوە شیرینەکان، مادە شیرین، ئەمانە هەمووی بەسوودن بۆ لەش، هەنگوین کە شیرینی تیایە، ئەمانە هەمووی چاکن، بەڵام بە نسبەتێکی ئیعتیدال، وەسەتیەت، بە شێوە بە ڕادەیەکی پێویست بێ بۆ لەش، نەک زیاد لە ڕادەی لەش کە ئەوە دوای قەڵەوی و چارە بڵێن کێشەکانی تر دروستەکە بۆیە ینی خۆراکی تەندروستیش یەکێکە لە فاکتەرە گرنگەکان بۆ ڕێگریکردن لەم نەخۆشیە و هەروها لەو کەسانشی کە نەخۆشیەکەیان هەیە خۆراکی باش و بەسوود و چاک بخۆن لەوانەیە ڕۆڵی گرنگی هەبێت لە چاکبوونەوەی نەخۆشیش. دکتۆر گیان لەبارەی نەخۆشی سیلەوە شتێک من نەمپرسی بێ لە بیرمان کرد بێت شتێکە کە جەناب پێویستکا باسی بکەیت و بیکەینە کۆتا قسەی بەرنامەکەمان. دەستان خۆش بێ یاخوا وەڵا من ئەرەوەندە ماوە باسی بکەم کە تاکید لەوە بکەمەوە نەخۆشی سیل نەخۆشیەکی درمیە و چارەسەریشی هەیە لە ڕۆژگاری ئەمڕۆ تەوان نەخۆشیەکە 100% چاک ئەبێتەوە گومانی تیانی ئەو کەسی کە ئێمە چکە بۆ کوتمان ڕۆژانە نەخۆشمانەیە وە ساڵانە سەدان کەس لای ئێمە چارەسەر وەرگێ و چاکە بێت و کێشی نامێنێ تەبعەن بە بەکارهێنانی دەرمانەکان ئەو دەرمانانەی کە دیارەکەن ئێمە لە تەبعەن پرۆگرامێکی خاصی خۆی هەیە بۆ چارەسەر ئەو پرۆگرامە کە نەخۆشەکە تەواوی ئەکا و جێبەجێ ئەکا 100% چاک ئەبێتەوە کێشەی نامێنێ ئێمە گوتمان نسبەتێکی کەم هەیە لەوانەی کە لەوانەیە چانەبنەوە یان بە نەخۆشیەکە بمرن ئەوانەی کە نەخۆشیەکە زۆر زۆر قورسیانە تەشەنەی سەندووە یان لە تەمەنەکانە لە جەمسەرەکانی تەمەنە لە مناڵی زۆر بچووکە لە پیری زۆر گەورەیە ئەمانە لەوانەیە کە ئەگەر نەخۆشیەکە بگرن تۆ دەرمانەکانیش نەبێتەوەی چارەسەر بوونی چاکبوونەوەی ئەوە گوتمان نسبەتێکی زۆر کەمە ئێمە بە شێوەیەکی گشتی 95% بەرەو ژوور نسبەتی نەجاحمان هەیە یان ئێمە نسبەتی سەرکەوتن لە چارەسەرەکە ئەمە نسبەتێکی زۆر گرنگ و چاکە کە ئەمە زۆر بە دەگمەن بەدەستیە لەم وڵاتانەی دەوروبەریش بەو شێوەیە نییە تەنانەت لە عێراقیشا بەو شێوەیە نییە ئێمە لە کوردستانە نسبەتێکی زۆر باش هەیە بەڵام خۆ ئەمە هەموو نەخۆشەکان نین ئەمە گوتمان تقریبن لەوانەیە نیوەی نەخۆشەکان بێ ئێمە کە دۆزی بێتمانەوە نیوەی تری ماوە کە نەدۆزراوەتەوە چارەسەر وەرناگری ئەوە ئەبێتەوەی ئەوەی کە نسبەتێکی باش لە لە بڵێن تەشەنەکردن لەم نەخۆشییە ڕوونەدا لەم وڵاتەیە بەردەوام هەر هەبێ و هەر بڵاو بێتەوە بۆیە یەکەم چارەسەری نەخۆشیەکە ئەوە هەیە و هیچ هیچ جۆرە ترسێک پێویست ناکە لەم نەخۆشیە چونکە چارەسەر ئەکرێ و کۆتایی دێ و هەروەها دۆزینەوەی نەخۆشیەکان زۆر گرنگە ئەو کەسانی کە ئەم کێشانیان هەیە ئەم نیشانانەی کۆئەندامی هەناسەیان هەیە پێویستە پشکنین بۆ خۆیان بکەن بۆی نەخۆشیەکە بدۆزرێتەوە کە نەخۆشیەکە دۆزرایەوە ئەو کاتە ڕێگرییەکی تەواو ئەکەین لە تەشەسەن و بڵاوبوونەوەی نەخۆشیەکە. جا لێرە دووبارە تاکید ئەکەمەوە کە هاوڵاتینی خۆشەویست یانی پێویستە بەرچاوڕۆنیان هەبێت لەم نەخۆشیانە بە تایبەتی ئەم نەخۆشیە درمیانە کە نەخۆشیەکن چارەسەریان هەیە یانی لە ڕاستی ئەمانە چارەسەریان هەیە و ئاسانیشە چارەسەرکرد لە چاو هەندێ نەخۆشی تری قرس و گرانە بۆیە هیوادارم لەم ڕۆژانەیە زیاتر بڵێن هۆشیاری تەندروستی دەربارەی ئەم نەخۆشیانە باشتر بێ من دەستخۆشی لە بەڕێزتانەکەم کە ئەم تەورانە بورژێنرێت یان لە ڕۆژگاریە مدەتێکی تر بۆ نمونە ڕۆژی جیهانی نەخۆشی ڕەبوو هەناسەدان تەنگە نەفەسی یەتە پێشەوە و هەروەها ڕۆژە نەخۆشیە گرنگەکان لە جیهانە ئەبینی ڕۆژی دیاریکرایان بۆ دانراوە ڕۆژی جیهانی نەخۆشی شەکرە هەیە نەخۆشەکانی تر هەیە ئەمانە شتێکی زۆر باشە گرنگی پێ بدرێەوە و هاوڵاتیان دەربارەی هۆشیار بن و ڕۆژی ئەمڕۆشمان کە ڕۆژی جیهانی نەخۆشی سیلە هیوادارین زانیاریەکمان پێشکەش کرد بە هاوڵاتیان کە بێتە ئەوەی بەرچاو ڕۆشنیەک بۆ ئەوی بە هەمومان کارێ بکەین بۆ ئەوەی ئەم نەخۆشیە ڕێگری لێ بکرێت و لەوە زیاتر تەشەنە نەکات. زۆر زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر کاوە فەرەسادون پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی سنگ و ناسنان کە میوانی ئەمڕۆی بەرنامەکەم بووی سپاس بۆ پەیڤ و زانیاریە بەپێزەکانت. بینەرانی بەڕێز و خۆشەویست زۆر سپاس بۆ ئێوەی ئازیزیش خوای گەورە خۆمان و خێزان و وڵات و تەواوی جیهانمان بۆ بپارێزێ لەم نەخۆشیە تا سەرمایەدارانی دەرمانی سیلیش فەقیر و هەژار بکەون تا بە یەگەیشتنەوەیەکی تر بەخوای گەورە مێرەبانتان ئەسپێرم هەر شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ.